شینەی برام. ئاگاو لە خۆم نەبوو چووم تکتی هەردووکمانم بڕی و بەیەکەوە سەفەرێکی ئەستەنبوڵ ئەکەین. بەڕاست بەڕاست. وەڵڵا. کورە ئەرێ وەڵڵا بڕێک مێشکمان ئیسراحەت کا کاکە. ئەزانی چۆنە شینە. یەک دەقە تەلەفۆن. تەلەفۆنە؟ هەهوو دیسان ڕەوف. ڕەوفە؟ با بە دەمیا دایخەرەوە بەسەریا. جوابی مێرەوە جوابی مێرەوە. چیە وا واز بداینی ڕۆژێ سەد تەلەفۆنی دەکا. ئەڵێم شینە. ئەو ڕەوفە شتێکی لێ بێت ئێمە ئەمرین لە برسا. ئەرێ بە قورئان وەزعمان خراپ دەبی. من دایمە دوعاکەم ئەڵێم خوایە چی دەرد و بەڵا بۆ ئەو ڕۆفە بیا لە من کاکە. ڕاستە. ئەی کاک ئەی برا پارەی لەو هەڵەکڕی. ئەرێ بە قورعان ئەرێ بە خوا دەزانی چیە ئەی ڕۆژێ لە بن قەراتێ دیتم هاتە بەرامبەرم بە تەنیشت ڕۆیشتم گوتم سلام علیکم گوتی علیکم السلام ڕا تێپەڕی. ئەی وەڵڵاهی بابا جوابی ئەو تەلەفونە بۆ مەوانێ. دەمزانێ کێیە. سەیری کە کێ بێ. هەهوو کوڕە بێزار نابی ڕەوف چێوە. کورە ها منیش ئا ئەوایەم بە ناوی دەمیە. تەواو ئیهمالی کە. ئەیم بە ناوی دەمیە. ئەوجە دەزانی چیە؟ نێزای تۆی. کورە نا وەڵا کورە هێڕە هێڕ خۆ بەشەر نیە. نەوەڵا بەشەر نیە. بەس بەشەر بێ. ئەزانی چۆنە شیرە. کاک ڕەوف کوی؟ باش نیمە. باشی وەزع باشە کاکە ئەو پارەیە. پارەی چی؟ پارەی ئەو پارەم بدەنەوە کاکە. ئاخر پارەی چی کاکە تۆ گەڕمان پێکەی؟ وەکە ڕەشە زانی چیە؟ پارەم دەدەوە بمدەوە نام دەوە دواخرا دەقەمە ڕەشە هاوا پێتان بلێ. ڕاوە ڕا پارەی چ پارەی چ؟ پارەی چی ئەو پارەی دا من گو. کورە بابە خۆ نەچووتە گیرفانمان لە دووی مهندسی گەڕاینە سەرفمان کردیە. کاکە ئەمن مهندسم ناوێ گەردەنی خۆش و ئازای ئەو پارە داتەوە مهندسی نامێ کاکە پارەی خۆ خۆم دۆنەوە. کورە تۆ تەواوی مرد و مرێ ئەها لە گرتنیایەتی ئا ئەم کاکە مەیگری لۆ مەیگری کاکە پارەکەم بدەوە. ڕاوە ڕا ڕاوە سەڕا. ڕا ئەو ڕا ڕاوە. ڕاوە سەڕا مهندس بە دەفتەر لێی خواردی لۆ گەردەنی ئازادەکەی لۆ ئیمان. کاکە گەردەنی ئازابی ئەمن گەردنم بۆ ئازاد ناکەم. بەس تۆ یەک پرسیار ڕەوف تۆ ژێر ئەو جامانە و GPS ی تیا نییە لە کوێ ئێمەو دۆزیەوە؟ چێ ئەمن؟ ئا؟ گەڕام گەڕام سوڕام سوڕام لەو پارکەی ئەوم دیتەوە. دە با بڕۆین کاکە ڕەوف. چۆ ئەها دەستم شکاتیان دەکەم ها. ئای. ئەرێ بەخوای. بیا خەڵمانە شکاتی چیەکەی؟ وەڵا شکاتیان دەکەم دەستمەکە زابتیش. ئەمڕۆ ئەو سبەینێی ماوە ئەیگرین. مەیگری کاکە ئەم نامەوێ. ناتەوێ؟ پارەکەم دەنێ یان نا؟ کورە ناوەڵا فسەکت نادەین. ئەوا دڕۆم. شکاتیان دەکەم. کورە فەقیر و جانەم دە وەستەکەی بکە. ئەوە ڕۆشتم. بێ منەتین. واللە شکاتمان لێ دەکا. ڕۆژ لەگەڵی نەعامەیە نەعامە. کاکە ئەوە بێ عەقڵە دەکا ها. ئەزانم ئەخر چی بکەین قوڕ کوێ بەسەری خۆمانا. وەرە لەگەرم وەرە لەگەرم. بڕۆین؟ وەرە لەگەرم. فەرمان عاجب بزانم مشکلەت چیە گوێم لێیە. سەیری بەقورباندم ئەوە مهندسەک هەبوو هات گۆتی مەشروعاتی عەردی شتمان هەیە لۆ دروستکردنی و لۆ چێلانی و ئیزراعاتی. ئەمیش گوتی گوتی لۆ توش دەکەم ئەمیش پێس دەفتەرم دایێ لۆم بکات تەواو بکاتن و گوتم پارە لە من ئیشکردن لە تو گوتی باشە پێس دەفتەرم دایێ و لێی دا ڕۆی نەهاتەوە نەهاتەوە وەڵا دوو نەفەری برادەرم گوتیان ئەمە پارەکە لۆ وەردەگرینەوە گوتم باشە وەڵا هە هەر ڕۆژێ دەهاتن و بە فێریان دەکا 10 وەرەقەم دێ و 15 وەرەقەم دێ و پێنج وەرەقەم دێ و شەش وەرەقەم دێ و وەلێ هات گەیشتە گەیشتە ئەوەشی زۆر پارەشی زۆریان لێستاندیمە. بەڵێ. ئەوجا منیش هاتیمە شکایەتی خۆم لە مەرکەزی بکەم و لۆم بەرز کەیەوە و بێ ئەوانە بگیرێ. ناوی ئەو دوو نەفەرەی ئەگەر بم دەی زەحمەت نەبی. ڕەشا قادر عوسمان. ڕەش ڕەشید قادر عوسمان. ڕەشا ڕەشا. ڕەشا ڕەشا قادر عوسمان. عوسمان. ئەی دووەم؟ شینە. شینە. بەدرەدین نا شەمسەدین مەقسەدم. شینە شەمسەدین. ئا بەدرەدین. بەدرەدین. ئا. ئە. ئەوجا ئەمن دەبێ ئەو پارەیەم لۆ وەگرنەوە. بم وەرناگیرێتەوە هەر ڕۆژێ هەندە دەقم لێ دەبینەوە. هەندە ڕۆژان دەرێ وەڵا کابرا چووە ئوردن. ئە. هەندە ڕۆژان دەرێ وەڵا کابرا ڕۆی لێدا لۆ ئەمریکا. هەندە ڕۆژان دەرێ کاکە وەڵا کابرا ڕۆی پێمان نەگیرا چووە نەمسا. یەعنی هەر ڕۆژێ و. فەرموو. قوربان ئەوە دوو کەس هاتینە دەیانەوێت جەنابت ببینن. با بێنە ژوورێ با بێن. فەرموو. وەرە کاکە. علیکم السلام. چێوە کاکە چێوە؟ مەگرێ کاکە چێوە؟ ئەوە لە دووبارە ماکوژی. قوربانەوە تەفتیش ناکردووە ئەوەی منە داکوژم بە تا پڕ بازانێ بە خەلە باچکەی. یەک دەقە جوان ڕاوەستن. سەری بەقوربان دەم ئەو لە دووی دەگەڕێ ئەو دۆنا. یعنی ئەو تۆ فێرانە تو کردو پارە ئەرێ وەڵا ئەو دووە. ڕەشە قادر عوسمان و شینە شەمسەدین بەدرەدین ئەو دووەنە؟ ئەو دووەنە سەیری. جوان ڕاوەستن تخوا ئەنگۆ عەیب ناکەن دوو زەلام. غەدر لەو اختیارە دەکەن. غەدر وانە نەکردووە ئەو بەڵام ئەو غەدر لێ کەزانێ بە فەقیر و داماوی. سەیدی پێنج ئامۆزای بەچەکەوە لە پێش مەرکەزینە غارمانە. زۆر ڕاستن ئێستا ئەمن. سەیدی بەقوربان ئەو قسانە وەنێ بەخوا. تۆ نەوت هەردووکتانە کوژم بە تاپڕ، من کەس و کارم زۆرێکی 2000 دانێم خوێنەکەی. وەرە وەڵا وەم لە سەیدی بەخوا ئەو قسەی لە لەوەی خۆی دەردەکەن. ئێستا ئەو کابرایە دەوێ پارەی منی خواردیە ئەنگۆ خواردیتان هەزارێ بڕ بڕ پارەیان لەو کابرای وەرگرتیە. سەیدی ئاگاشمان لێ نییە ئەوە غەدرمان لێ دەکا. یەک دەقە لەناو مەرکەزی و لێرە کەس ناتێ غەدر لێ بکا. جوان ڕاوەستن قسەی خۆتان بکەن. هەڵەوەی لەگەڵ حەمل دەکا. هەقم دەلەرزی ناوێرم لە دەرێ دەزانم کو لە مەیدایە. کاک حاجی گیان. ئەوانە ڕاست دەکەن تۆ هەڕەشەت لێ کردنە بە ئامۆزایان؟ سەیدی دوورەکەم وەڵڵە هەڕەشەم لێ نەکردینە پارەم داینێ. بەخوا ناشرینە سەلام هەموو تەمەنە درۆ. یەک دەقە جوان ڕاوەستن لەسەر ئەو مەوزوعەی ئەتوو شایەدت هەیە؟ سەیدی بەقوربان ئەم شایەدم هەیە لە چایەخانەی سەعیدی سەعید شایەدمە. سەعید شایەدی لۆت داتن؟ ئا شایەدم لۆت دا. دە تەلەفۆنی لۆکە برێ وەرە مەرکەزی ناو شاری با بێت. بەسە فینگە فینگ جوان ڕاوەستن. سەیدی خینمان لەم لەنگۆیە ها شتێکمان لێ بێ ئەوە خەتەرە زەلامەکی. هەر ئەوە ماڵ. ئەلۆ سەعید کوی باشی؟ سەعید برام دە هەتا مەرکەزی وەرە ئیشمان پێتا. ئا ئێستا ئێستا قوربانت دەبم. ئێ دەوەرە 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 سەیدی واتی. ئەزۆ ئەلعان درۆ ڕاستی بەدیار دەکەویتن. یەک دەقە کاکە فینگە فینگ. ئەوە کراو چینە؟ یەک دەقە ئێرە مەرکەزە قودسیەتی خۆی هەیە حەقی کەس نافەوتێتن لێگەڕ با شایەدەکە بێتن با بزانین کو دەبی. سەیدی ئێمە دڵمان پڕە. مارەوەدا ئەوانە گورگن لە پستەی مەرن ئەوانە. سەیدی مام حاجی غەدر لە کەس ناکرێتن ئەمن لۆ چ لێرە ماگە غەدر لە تو بکرێن لەوێ بکرێت. سەیدی. ئێستا ڕاوە کاکە ئێستا شایەدەکە دێتن ئەگەر ئەو سەعیدی ئەدرێ شایەدی لۆ تو بداتن کەواتە ئەوانە تاوانبارن ئەگەر ئەتو شایەدت نەبیتن کەواتە ئەتو تاوانباری. شایەدی مێ سەیدی ئەوانە تاوانبارن سەیدی. ئەوانە درۆی دەکەن. لە پێش جەنابت ئیهانە بەرەکە دەرێ کلاوم سیدی. ئۆ وەرە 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 سەیدی قوربان دەبم. سەبرتان هەبێت تا کابرا دێت. سەیدی. من یەبۆم تۆ بە تاپڕ من کوژی ئەقلە بڵێ فەقیر. وەڵە بەس سەری ئەرێ وەڵە بە تاپڕ بتکوژم کورە بەسە درۆی مەکەم بەسە وەلە خوای ترسێن. سەیدی دیگۆ ڕوومانەی 45 پارچەی لەناو دەوتان دەتەقێن. ئۆ وەی بابەڕۆ وەی بابەڕۆ کورە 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 سەیدی. ئەی بێ ویشتان ئێمە خۆمان دانمان کولۆرە خۆ بەلە جێگەی دەناتەم. سەیدی هەموو درۆی بەخوا بوختان پێ دەکەم بەخوا کورە لە خوای بترسێن لە خوای بترسێن ئێستا لە خوای بترسێن. ناتانن چەند دەقەشی ڕاوەستن تا ئەو کابرا دێ بکوژێ. ئێ دە ڕاوەستن کاکە. باش. فەرموو کاکە فەرموو فەرموو ژۆرێ. سلام علیکم. علیکم السلام. لە دوو منتان ناردبوو. جەنابت کاک سەعیدی؟ ئەرێ وەڵا سەعیدم، سەعید چایەچی. کاک سەعید ئەو پیاوە دەرێ ئەو دوو زەلامە پارەی منیان خواردیە گاسی توی کردیە لۆی شایەدی لۆ بدەی ئەتو شایەدی لۆ زەلامە دەی کە ئەوانە پارەی وایان خواردیە؟ چا زەلام؟ ئەو زەلامە پێشت. ناوەڵڵاهی سەیدی. سەعید ئەدی ئەتو لێ وچ پارەم داوانە وە سەعید لۆ شاری لۆ نادەی؟ وەڵاهی سەیدی ئەمن نییە بەس زەینم لەسەر دەرمان چا و قۆری و چایە لێ نانی خۆمە ئەمن دەبینم ئەوانە لەوێ دانیشتنە سەر لە بن سەری یەکدی دەنێ و قسەی دەکەم بەس ئەمن نەمدیتێ پارەی یەکدی بخۆن پارەی بداتێ بخوا ئاگام لێ نییە سەیدی. یعنی ئەتوو یەک دەقە ئەتوو شایەدی لۆ ئەو پیاوە نادەی کە ئەوانە پارەی وایان خواردیە؟ ناوەڵڵا. ڕەحمە لە قەبری من. سەعید ئەدی بخۆ لە نێو نەبێ چ پارەم دانێ؟ یەک دەقە خارە بێ زەحمەت ئەتوو بڕۆ دەرێ. باش. چیشم بە تو نما. سەعید. تەواو. سەعید ئەوها. لێگەڕێ. وەردە. بکە نەدیت پارەم دا سەعید. پارە دە سەعید. پارە چ ئاگام لێ نییە بڕۆ. قوربان. کاک ڕەوف ئەتوو کابرا دەرێ شایەدی لۆ نادەم خۆ بە تۆ بزی نییە دەرێ ئاگام لێ نییە تو بە زۆری زۆر دایە توێ شایەدی لۆ بدات. ئەوە بە زۆری ئیشی بە خەڵکی دەکات. ئەگەر لێ چاو لێکە. سەیدی. کورە سەیدی ئەوانە گەلە کراوچین سەیدی. بەسە. سەیدی بە قورعان کراوچین سەیدی واز قوربانم سەیدی. عەیبە قسە کەلیمەی کراوات و قسەی ناشرین ناو مەرکەز بەکار ناینی. سەیدی ئەمە هاتینە شکایەت لەوەی کەین تادیدی کردینە شاهیدیشمان. شاهدمان هەیە. یعنی ئەمە لۆیە هاتن شکایەتان لەو پیاوەیە. ئەوە شایەتان لێ کاکە؟ ئەی چون قوربان ئێمە چونکە لەسەر حەقین ئەوە ناحەقە سێ شایەتیشمان هەیە کە ناحەقیمان لێ کە. دڵزان کاکە ئەو شایەتانە با بێنە ژوورێ. بەسەرچاو گەورە. فەرموو. سلام علیکم. سلام علیکم. علیکم السلام بەخێر بێن. کاکە چی بە سێ شایەدەوە دوو شایەدن. قوربان گیان ماشەڵڵا بە دوو شایەد حسابێکەیان. ئەم بۆ چێنە کاکە؟ شایەتی نێمە. شاری چێنە؟ ئەو دوو پیاوە. ئەو دوو پیاوە. ئەو دوو پیاوە دەناسن؟ ئا وەڵا. ئەم دەناسن؟ هەر زۆر باش ئەو ناسین. تۆ ڕەوف ڕێگر نیت؟ جەنابی زابت ئەوە بە ڕەوف ڕێگر ناسراوە. قەناعەت هەبێ چوار جار خاوەن سەرانی لە من وەرگرتووە. ئەه برا خۆت بەسەری. کورە ئەوانە کوری خۆیان کردە مەڕ مەڕ. دەزانی چ غەدرچیان لە من کردیە؟ یەک دەقە خارە. وەرە کاکە وەرە تەوقەکە لە بەرامبەر مەلا بە باشە. قوربان تەقیع مەکە. ناوێ کاکە. تەقیع مەکە بە قوربان. لێی گەڕێ کاکە. جەنابی زابت وا بڵێ. لێی گەڕێ. ئەلێرە قوربان. ئا لە بەرامبەر ناوی خۆ. کاکە. تەقیع مەکە بە قوربان. ڕاوەستە خارە نا ڕاوەستە. بە قوربان تەقیع دەکەی. لێی گەڕێ یەک دەقە ڕاوەستە کاکە. ئە ئیشم ئیشم بە بوونمە. فەرموو. ئەلێرە کاکە ناوی تۆ جەنابی زابت. ئەو هەرێکان دەست خۆش بێ. فەرموو بۆ بڕۆ. کاکە ئەنگۆش دەتان بڕۆ. مەمنونی. زۆر سوپاس قوربان. سوپاسی عەدالەتتان دەکەم. مەمنونی. سەیدی بە قوربان میزیان مەدا. ئەوانە کە دەکەنم کرد سەیدی بە خوای. جارە سەیدی بە دایشە. قوربان میزیان مەدا کرد. جارە دایشە. ئەوراقە لۆ بکەمەوە جارێ ئەتوو بنێرەوە سزنێ. ئێ سەیدی سەیدی خوا قبوڵ ناکە بە قورعان. ناوت چ بوو؟ ناوم ڕەوف بوو. ڕەوف چێ؟ ڕەوف عەلی بەدر. دلسان. بەڵێ گەورەم. وەرە کاکە ئەو پیاوەی بەرە سزنێ. بەسەرچاو گەورەم. سلام علیکم. علیکم السلام. ئەوە. چۆنی ڕەوف؟ باش نیمە ڕەشە حەیبتان نەکرد شایەتی بە ناحەقدا هێنا ئەمتان بەگرتندا. ڕەوف دەرێ مریشکی لە سێرکەی دانیشتوە لۆ وا دانیشتی؟ ئیکۆ لە عادی خۆ سزم نەدیتیە. ڕەوف ئەوە مدایەتەن سزن. بەتەما بووی لە ژۆرێ بان هەیوە نییە؟ حەقی خۆم بوو کاکە بەس ئەمن لۆ سبەیش جمعەیش بەسەدانە. کورە بابە تۆ ئێمە بە چی ئەزانی؟ ئەتەوێ ئێمە بکەیتە سجنەوە؟ خۆ ئێمە تۆین مردوو مرێ. ئاقڵ بە ئاقڵ. دە لە خۆت نییە ئەمە پاڵەوە لە سزنی باشە. ڕەشە ئەو زارەش کورە ڕەشە لە سزن دەرمێ بە قورعان سزن نەدێ لە عادی خۆم درم گەرە توندم ناخۆشە ڕەشە. ئا ئەجا باشە ئێمە بۆ شتێ بۆ تۆ نەکەین؟ چ دەکەن؟ ئەڵێم شینە شتێکی شتێکمان بەرێ و تەنەزولێک بۆ کەین و لێرە ڕزگار دەکەین. چتان دەمێ؟ پارەمان بەرێ. ئێ ڕەشە بکورە دە پارە کێ ڕەشە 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 ڕاست ئەوە بیمە. دانیشە لە سجن. ئێ وەرە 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 باشە قەیناکە ئەگەر پارەتان دەمێ لە سجنێک دای دەرم دەکەن سکە تووشی سجن بزن نابمەوە. یەکی وەرەقەیەکمان بەرێ و تەنەزولێک بۆ کەین ڕزگار دەکەین. ئەوە وەزعە تۆی ئەڵێ ئێستا تەوەلێتی غەربیت. کورە ڕەشە ڕەشە گەرە زۆرە شینە. زۆرە کاکە. ئێ وەرە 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 مەڕۆ ما با تووشی بکەم. ئەتوو لەو ئیشەی مەعمەلەمان لەگەڵ مەکە بە چۆن دەما بۆ بڵێ ئێ. کاکە بەسە وەرەقە تەواو دەبێ. ئەمە زۆر سەیرە دوو وەرەقە خۆ ڕزگار کە. ئێ کاکە خەبەر لۆ مادەیەم با دوو وەرەقەتان داتێ ڕزگار بکە لە سجن. ئەمە قسەیە؟ یالا با بچینە تەساوس. خەیاش لە سجن خلاس بووم.